کشانەوەی ئەمریکا لە ئەفغانستان و پێشڕەوی تاڵیبانەکان. کوردەکانی سووریا و پەیوەندی لەگەڵ ئەمریکا. جموجۆڵی چەکدارانی دەوڵەتی ئیسلامی لە دیالە. تەماشاچەیلێ خۆشەویستی دەمەتان خوەش لە واشنتن دیسیەوە خۆشاتنەوە ڕای بەرنامەی کورد کونەکشن هەینی نوو مانگە هەفتە ساڵە 2021 درود من جانی دیلان پێشکەشتان کەیم ئومیدەوارم دەمێکی خۆش وەلمان بوەنە سەر. Silav û rêz, em ji vekişîna hêzên Amerîka ji Efxanistanê dest pê dikin. Di demekê de ku Talîban li ser erdê pêş dikeve, Serokê Amerîka Joe Biden di axaftinekê de bihaneya xwe ji bo vekişîna hêzên Amerîka ji Efxanistanê pêşkêş kir. Vekişîna hêzên Amerîka ku dê berî dawiya meha Tebaxê temam bibe. Ew dawiyê li 20 salên operasyonên leşkerî yên Amerîka li Efxanistanê tîne. Raporta Peyamnêra Dengê Amerîka li Koşka Spî Patsy Widakuswaga bêhtir agahî hene. Hêzên Efxanistanê şerî li paytextê herêma Badgez dikin piştî hêrişa bizava Talîban bi ser bajarî ku eve bihêztirîn yek e her ji dema Amerîka vekêşana hêzên xwe zêde kirîn. Bi hezaran serbaz û kontrakterên Amerîkî bingehê asmanî yê Bagram li hefteya borî bi cih hêlan û bi kirdar dumahiye bi operasyonên leşkerê Amerîka dênin ewa li sala 2001 dest pê kirîn. Li roja pêşembê Serokê Amerîka Joe Biden rewahî da vekêşanê. Piştî 20 salan û trilyonek dolarên hatî xerckirin bo perwerde û rêxistina bi sed hezaran hêzên ewlehî û parastina netewî Afxanî, 2448 Amerîkî hatî kuştin, pirtirî 20722 birîndar û bi hezarên din ku bi travmayek nedîtî ya tenduristiya derûnî dizivirin mal, ez nifşek din ya Amerîkiyan naşînim bo şerê Afxanistanê, bêyî ku hêviyek maqûl hebe ku encamek cewaz bi dest bixin. Karbidestên Amerîka dibêjin vekêşan dê li dumahiya meha heşt bi dawî bêt li gor biryara Biden ya meha çar ku Amerîka bi serkeftî gefên El Qaîde lawaz kirîne ew ên berpirs ji hêrişa yazdeh Septemberê sala 2001 ê. Digel zêdebûna hejmara hêrişên Talîban bi ser bajarên sereke, nîgeraniyeka zor heye li ser îhtîmala hilweşana hikûmeta Efxanistanê. Ez bêjim leşkerê Afganî hin xirab nîne ku wekî hinek kes dibêjin. Lê di heman demê de ez bawer nakim ku wan hêzek hebe ku ku Talîbanê ji afirandina şerekê navxweyî dûr biêxin ku dê bibe karaseteke mezin bo Afganistanê. Biden got, Amerîka dê berdewam bit li ser piştgiriya leşkerê Efxanistanê û dê alîkariyên mirovanî pêşkêş bikit û dê alîkar bit di parastina mafê jinan de û rijdî li rêberên Efxanistanê kirin ku divê yek bigirin. Em neçûne Afganistanê ku neteve ewa bikin. Ew maf û berpirsiyariya gelê Afgan bi xwe ye ku biryara paşeroja xwe bidin û çawa dixwazin welatê xwe rêve bibin. Nêzîkî 600 serbazên Amerîkî dê bo parastina firokexanê û balyozxana Amerîka li Kabul bimînin. Şirovekar dibêjin hindek pêngavên dî hene Amerîka dikarit bihavêjit da rêgiriyê li hilweşana hikûmeta Efxanistanê bigirit. Heke em bikarin rêyekê peyda bikin ku karmendên Rojavayî bizivirin cihek ewle li Afxanistanê an jî derdora wê da ku hêzên esmanî yên Afxanî karîger bin û heke em berdewam pareyê bişînin bo desteka leşkerê Afxanî û heke belkî hêzek sinûrdar ya esmanî Amerîkayê bikaribin dijî êrişên mezin yê Talîbanê ser bajaran bi kar bînîn, hingî şansek heye ku em bikarin alîkariya hikûmeta Afxanistanê bikin ku beşek mezin wî welatî kontrol bike. Li heman dem de bi hezaran Efxanî hewla revînê ji welatî didin. Ofîsa pasportan li Kabul pir in ji xelkê û bi hêvî ne ji berî vekêşana Amerîka vîzê bi dest bixin. Bizavên berdewam têne kirin bo veguhastina hezaran wergêrên zimanî yên Efxan û kesên diyên alîkariya hêzên Amerîka kirîn. Rêveberiya Amerîka dibêjitin ewa hindek dezgeh li dervey Amerîka û hindek li welatên cîhana siyê yê destnîşan kirîn bo hewandina demkî heta prosa vîza koçberiya taybet bi dawî bêt. شاندێکی پارتی دیموکراتیکی گەلان هەدەپە لە ڕۆژانی ڕابردوودا سەردانی واشنتنیان کرد کە ژمارەیەکیان گەڕانەوە و ئەندامانێکی تری شاندەکە هێشتا لێرەن و دەڵێن چاویان بە زۆر لە ئەندامانی کەنگرس، بیرۆکراتە باڵەکانی وەزارەتی دەرەوە و کەسایەتیەکانی think tank کەوتووە و بریار وایە لە ڕۆژانی داهاتووشدا چاویان بە چەندین لە سێناتۆرەکان بکەوێت. لە چاوپێکەوتندا لە ڕێگای سکایپەوە لە واشنتن لەگەڵ هشیار ئۆسۆی وتەبێژی هەتەپە بۆ کاروبارەکانی دەرەوە و نوێنەری دیاربەکر لە پەرلەمانی تورکیادا دەڵیت لە سیاسەتی تورکیادا هەدەپە کارتی یەکلاکەرەوەیە چونکە نوێنەرایەتی کۆمەڵگایەکی زۆر بەهێزی تێکۆشانی سیاسی کەڵتوری و کۆمەڵاتی دەکات و دەشڵێت دەرگای هەدەپە داخەن چەندین دەروازە دەکەینەوە و بە ئەندازەی پێوست لە ئەلفوبیای کوردیدا سێ پێت هەیە کە پێکەوە دابنێن و پارتێکی نوێ دروست بکەین. هیشار ئۆزۆی سەبارەت بەوەی تا چەند دیدارەکانیان سەرکەوتوو بوو دەڵێت. پێویستە بڵێم کە زۆر باش بوون. مەبەستم ئەوەیە ئێمە زۆر زووتر پلانمان بۆ ئەم گەشتە دانابوو، بەڵام تەنیا هەفتەیەک پێش گەیشتنمان، تاوانبارکردنی هەموارکراو بۆ داخستنی هەدەپە لە 21 ی مانگی شەش لەلایەن دادگای دەستوورییەوە پەسەند کرا. بۆیە لە ڕاستیدا ئەوە ڕێکەوت بوو، ئەوە بایەخدانێکی زۆری لەسەر دۆسێی داخستنی هەدەپە لە واشنتن دی سی دروست کرد. جا ئەوە یەکێکە لەو بابەتە سەرەکییانە کە بە دڵنیایەوە گفتوگۆمان لەسەر کردووە. من پێم وایە لە تێبینی کردنمان ئەوە بوو کە خەڵکی ئێرە زۆر ئاگادارن لە بارودۆخی هەدەپە، ئەوەی سەرۆک ئەردۆغان هەوڵ دەدات لەگەڵ دۆسێی داخستنەکە ئەنجامی بدات. ئاخۆ کاردانەوەی ئەو لایەنانە بەرامبەر بە داخستنی هەدەپە چی بوو؟ هەفتەیەک پێش ئەوەی بێینە واشنتن دی سی، من و هاوکاری دیکەم فەلەکناس ئۆجاک لە دانیشتنەکانی ئەنجومەنی پەرلەمانی ئەنجومەنی ئەوروپا لە ستراسبۆرگ بەشداریمان کرد. نزیکەی یەک هەفتە لەگەڵ هەموو جۆرە نوێنەرێکی باڵای ئەنجومەنی ئەوروپا و ئەنجومەنە پەرلەمانیەکەی کۆبووینەوە، ئەمڕۆش سەر لە بەیانی لە پەرلەمانی ئەوروپا بە تایبەت لەسەر داخستنی هەدەپە مشتومڕێکی بەهێز کرا، منیش هەروەها باسی ئەم پێشهاتانە دەکەم کە لە ئەوروپا بەڕێوە دەچێت، چونکە مەبەستم لە ستراسبۆرگ، لە برۆکسل و لە واشنتن دی سی کۆدەنگییەکی گشتی هەیە کە ئەم هێرشە بۆ سەر هەدەپە بێ گومان نایاساییە و ئەمەش هەوڵێکە بۆ لەناوبردنی پلۆرالیزمی سیاسی، ئەمە تەنها لەسەر ئەوە نییە کە هەدەپە وەک قەوارەیەکی سیاسی قەدەغە بکرێت، ئەوە تەنها ئەوە نییە کە هەندێک کەس لە ڕووی سیاسییەوە قەدەغە بکرێت، ئەوە دەربارەی ئایندەی دیموکراسی تورکیایە، چونکە بە زۆری هەدەپە بووە ئامانجی هێرشەکانی حکومەت لەبەر ئەوەی ئێمە لە سیاسەتی تورکیادا جۆرێک لە کارتی یەکلاکەرەوەین، بۆیە گەر هەڵبژاردنەکانی خۆجێیتان لەبیر بێت ساڵی 2019 کاتێک هەدەپە پشتگیری کاندیدەکانی ئۆپۆزسیۆنی کرد لە ئەنقەرە، ئەستەنبوڵ و چەند شارۆچکەی دیکەی تورکی لە ڕۆژئاوای تورکیا، ئەمەش بووە هۆی شکستهێنانی ئەردۆغان لە نزیکەی هەموو ئەو شارانەی کە لە ماوەی 25 ساڵی ڕابردوودا خەڵکانی خۆی تێیدا فەرمانڕەواییان دەکرد. هەدەپە لەم ساڵانەی دوایەدا لە هەر هەڵبژاردنێکی تورکیادا ڕۆڵێکی گرنگی بینی. ئێستاکە کە زۆربەی هاوکارانتان لە زینداندان، هەدەپە ئەمجارە چ ڕۆڵێک دەتوانێت ببینێ؟ بەڵێ هەزاران کەسمان هەن کە لە پشتی لوولەکانی زینداندا لەوانە هاوسەرۆکی ئێمە سەلاحەدین دەمیرتاش و ڤیگەن یوکساداغ و چەندان ئەندام پەرلەمان، سەرۆک شارەوانیەکانی هەڵبژێردراوی کورد، بەڕێوەبەرایەتی پارتەکەمان، بەڕێوەبەرانی خۆجێی و هەروەها وا ڕاناوەستێت، نزیکەی هەموو هەفتەیەک ژمارەیەکی زۆرترمان لێ دەستگیر دەکرێ و دەستەبەر دەکرێن، بەڵام ئەمە لە ماوەی پێنج ساڵی ڕابردوودا هەر بەو شێوەیە بووە، سەرەڕای هەموو ئەم ستەمە، ئەم هەموو توندوتیژیە نایاساییە بەرامبەر بە هەدەپە، ئێمە لە ساڵی 2018 دا توانیمان بە ڕێژەی 1% دەنگەکانمان زیاد بکەین و وەک هەڵبژاردنێکی مانگی یازدەی ساڵی 2015 نزیکەی 11 لەسەدی دەنگەکانمان بەدەستهێنا. سێ ساڵ دواتر و سەرەڕای هەموو ئەو ستەمە، دەنگەکانی ئێمە بۆ 12% زیادی کرد و ئێستا وابزانم ئێمە لە سەرەوەی لەسەدا دوانزەین و بەهۆی کەیسی داخستنەوە دەبێت لە ڕاستیدا خەڵکێکی زۆرتر بە هەدەپە دەنگ بدەن. کەواتە تەنانەت سەرۆک ئەردۆغانیش بڕیار بدات پێنج بۆ 10,000 کەسی دیکە ڕەوانەی زیندان بکات ئەوە هیچ شتێک ناگۆڕێ. بۆچی؟ چونکە هەدەپە نوێنەرایەتی کۆمەڵگەیەکی زۆر بەهێزی تێکۆشانی سیاسی، کەلتوری و کۆمەڵایەتی دەکات. ئێمە تەنیا چەند ساختمانێک و چەند کەسێک نین لەناو ساختمانێکدا، ئێمە نوێنەرایەتی بزوتنەوەکە دەکەین. ئەمڕۆ سەرۆکی تورکیا ئەردۆگان سەردانی دیاربەکر دەکات، ئاخۆ چی پێ بۆ خەڵکی شارەکە و چۆن پێشوازی لێ دەکرێت؟ مەبەستم ئەوەیە ئەردوغان وەک دەبینیت زۆر جار پێش هەڵبژاردنەکان دێن و سەردانی دیاربەکر یان ئامەد دەکەن و چەند شتێکی جوان دەڵێن و دواتر بەجێی دەهێڵن بۆیە من پێم وایە خەڵکی کورد بە زۆری لەگەڵ ئەو جۆرە گەشتانەدا ڕاهاتوون و بە گرنگی وەرناگرن کە جۆرێک لە پێشبینی دروست دەکات، بەڵام وابزانم ئەوە ئێستا بەسەر چوو. مەبەستم ئەوەیە ئەردوغان هاوپەیمانی نەژادپەرستترین پارتی سیاسی تورکیایە، پارتی بزوتنەوەی ناسیونالستی و هەوڵ دەدەن هەدەپە لەناو بەرن. بێڕێزی بە خواستی سیاسی گەلی کورد دەکەن، هەموو شارەوانیەکانیان لەناو برد، هەموو سەرۆک شارەوانەکانیان زیندانی کرد، بەڕاستی چی هەیە بە خەڵکی کورد لەم بارەیەوە بڵێ؟ ئەو ڕوو لە ئامەد، دیاربەکر دەکات کە دوو سەرۆک شارەوانیەکەی لە ساڵی 2014 و 2019 دا هەڵبژێردراون و هەردووکیان ئێستا لە زینداندان و نوێنەرایەتی ئەو هێزەی گەلی کورد دەکەن 70% ی شارۆچکەکە دەنگیان پێداوە کەواتە ئەردوغان چی بە کورد دەڵێت؟ ئەمە بێ گومان هەوڵێکە بۆ ئەوەی جار جار جۆرێک لە پەیوەندی گشتی ئەنجام ئەدەیت وەک دەزانیت هەندێ شت و ڕەنگە هەندێک پێشبینی لەوێ دروست بکەیت بەڵام بە لەبەرچاوگرتنی ئەوەی کە ئەردوغان لە ماوەی پێنج ساڵی ڕابردوودا چی کردووە و ئەو جۆرە هاوپەیمانیانەی کە هەیبووە کە من مەبەستم لە دۆخی قوڵی ساڵانی نەوەدەکانە هەموو خەڵکی ڕەگەزپەرست دەوروبەری خۆی و پارتەکەی داوە کەسانێکی هەرە ڕەگەزپەرست وەکو سلێمان سۆیلۆ و وەزیری ناوخۆ بە دڵنیاییەوە ئەردوغان لە پێگەی خۆیدا نییە کە شتێکی ئەرێنی پێشکەش بە کورد بکات، تەنانەت بڕیارەکانی دادگا جێبەجێ ناکات، بڕیارەکانی دادگا مافی مرۆڤی ئەوروپا لەسەر سەلاحەدین دەمیرتاش ئەو تەنانەت ئەو کارە ناکات، جێگر و سەرۆک شارەوانیەکانمان ئازاد ناکات، ئەمانە هەمووی دادگایی سیاسین، ئێمە دەزانین کە لەو ڕوانگەیەوە لەوانەیە سەردانی دیاربەکر بکات، بەڵام من پێم وانییە بە هیچ شێوەیەک پێشوازی لێ بکرێت، بە لەبەرچاوگرتنی مێژووی پێنج ساڵی ڕابردوو هەستی بێ بەڵێنی و بێ هاوسۆزییە کە خەڵک هەیەتی، چونکە ئەردوغان بۆ باری سیاسی خۆی بە پرۆسەی ئاشتی کۆتایی هێنا. بنگەهەکە ئەمریکی لە باکووری ڕۆژهەڵاتی سووریە رێ دا دەنگی ئەمریکا کو دەرباسی ناڤا بنگەهێ ببە و ببینە چاوا ئەمریکی و هێزێن خۆجیهیێن کورد کار دکن ژ بۆ رێگرتنا لە ژ نووڤە گەشبوونا گرووپا ترۆریست داعشێ لە ژ باژارێ رمێلانێ هەڤکارێ مە سێروان قەچۆ ئەڤ راپۆرت ئامادە کریە. Ew bingehê Amerîkayê yek ji çend bingehên leşkerî ye li Bakurê Rojhilatê Sûriyê ku dijî grûpa terorîst ya Dewleta Îslamî şer dike. Dengê Amerîka gihişte vê bingehê ku leşkerê Amerîkî hêjta dixebitin ku çekdarên DAIŞ'ê ser û nû metirsiyekê bo herêmê çênekin piştî ku zêdetirê du salan ku hêzên Amerîkî alîkarî dayê têkbirina xelîfetiya DAIŞ'ê li Rojhilatê Sûriyê. Ew bingehe ji aliyê şervanên Kurd ve tê parastin ku girêdayê hêzek leşkerî ya herêmî ye ku wekî Hêzên Sûriya Demokratîk, HSD, tê nasîn û hevkarê Amerîkayê yê girîng e di şerê dijî DAIŞ'ê de. We support the the SDF. Em piştgiriyê didin HSD'ê di operasyonên wan yên ewlehiyê de li dijî DAIŞ'ê. Bi rastî di vê xalê de tu guhertin di armancê me de çênebûne. Şerê li dijî DAIŞ'ê berdewam e. Em bi berdewamî dixebitin ku şiyanên wan kêm bikin hem ji aliyê fermandariyê û hem jî ji kontrolkirina axê ve. Bi vê armancê leşkerên Amerîkî devriyên rêk û pêk pêk tînin li herêmê bi hemahengiya digel şervanên herêmî yên HSD'ê. Dewriyan avantaceke teknîkî heye ku hûn dizanin li derdora wê çi diqewime. Heger em li pişt wan dîwaran rûnin em nizanin çi li wê de diqewime. Û dewrî ezmûneke xweş e jî. Ji ber ku em dibînin xelkê herêmê bi hebûna me kêfxweş in. Ew dikarin gazinên xwe bo me bikin. Her tiştek ew bixwazin ku agahdariyê me pê hebe ku em alîkariyê bikin. Karbidestên Amerîkî dibêjin nêzîkê 900 leşkerên Amerîkî nûke li Sûriyê bi cih kirîne. Ji bilî şîret û piştgiriya leşkerî ji bo hêzên herêmî, leşkerên Amerîkî di heman demê de di asta herêmî de xizmetên pizîşkî jî dabîn dikin. Gava ku em diçin bo erkên xwe yên pizîşkî, em piştrast dikin ku em têra xwe agahiyan bidin wan da ku alîkariya civaka xwe bikin û her wiha em jî alîkariya wan bikin. Ji ber wê yekê tiştên wekî alîkariya yekem, dermankirina birinan, em wan fêr dikin ku çavan xwînê rawestînin heta ku ev digihîn nexweşxaneyên xwe yên herêmî. Ne gelek dûr ji vê bingehê leşkerê Rûsyayê heye ku piştevaniya hikûmeta Sûriyê û ya Tirkiyê dike dijî şervanên Kurd ên Sûriyê. Leşkerê Amerîkî dibêjin bi hebûna hêzên cewaz divêt ew ji ber çalakiyên welatên din li Bakur û Rojhilatê Sûriyê hişyar bimînin dema ku ew şerê dijî DAIŞê dikin. چاودێران لەو بڕوایەدان لە ماوەی سەرۆکایەتی سەرۆک جۆ بایدن سیاسەتی ئەمریکا بەرامبەر بە باکووری سووریا هێشتا بە ئارامی لێ دەڕوانن. بە وتەی بەرپرسانی بەڕێوەبەرایەتی خۆسەری لە باکوور و ڕۆژهەڵاتی سووریا، جاران ئەمریکا تەنها پەیوەندی سەربازی هەبوو، بەڵام ئێستا دیبلۆماسیشی هەیە. Şopîner bawer dikin ku di serdema Serok Joe Biden de û siyaseta Amerîka derbarê Bakurê Sûriyê de bi aramî heya niha tê nasîn. Pêşketina herî giring li gorî berpirsên Rêveberiya Xweser ya Bakur Rojhilatê Sûriyê ku ne tenê têkiliyên Amerîka bi Bakurê Sûriyê re leşkerî bûn û niha têkiliyên diplomasî jî hene. Serokê Desteya Peywendiyên Derve ya Rêveberiya Xweser Ebdilkerîm Umer dibêje ku bi hatina rêveberiya nû ya Amerîkayê pêvajoyeke nû dest pê kiriye. Em derbasî pêvajoyek nû bûn. Ew hevdîtin lîqatê ku çêdibûn bi Rêveberiya Xweser a Bakur Rojhilatê Sûriyê jî hatin bidarxistin, çi di aliyê heyeta we ya dîplomasî de û çi ew heyeta we ya leşkerî û di riya balyozxanê we yê li Bakur Rojhilatê Sûrî yanî ew lîqat bi şiklekî fermî û bi hebûna ragihandinê bi şiklekî dewrî çêdibin û tekîd kirin ji xwe Em ê li vê deverê em ê berdewam bikin ji bo muwaceha têrorê wek koordîne di nav hêzên wayê leşkerî de û hêzên Sûriyeyê Demokratîk û gotin em ê yanî kar bikin ji bo xatirê îstiqrara mintiqê û temkîna rêveberiya xweser ji bo rêveberina Bakur û Rojhilatê Sûrî. Li aliyekî din, siyasetmedarên Kurdên Sûriyê bawer dikin ku serpirştiya Amerîka ji bo diyaloga navxweyî ya Kurdên Sûriyê gaveke pir erênî ye. Li gorî siyasetmedar Ekrem Hisên ku roleke meztir ji Amerîkayê tê xwestin ku fişarê bike da ku lêvegereke siyasî Kurdî ji diyaloga Kurdên Sûriyê encam bigire. Bi me siyasa Amerîka piştî hatina Joe Biden û piştî ev hevdîtinê dawî hatine kirin di orta Erdogan û Biden de û di orta Putin û Biden de, Hin zelalbûn tê de çêbû derbarî va herêmê ku em tê de jiyan dikin Bakur û Rojhilatî Feratê hêdî hêdî diyar dibe doh jî dana xuya kirin û ev wek bêjê fayl hate girêdan bi Wezareta Xaricî ji destê Emn Qewmî hat derketin wê hineka ji destnîşan bikin ji bonî ev siyaset şikere bibe û tê xuyakirin jî û bi rastî jî wê Amerîkî di vê herêmê de bimînin demeke dirêj. Navendê lêkolînan li Bakurê Sûriyê dor siyaseta Amerîka derbarê Sûriyê û Kurdên wê de bi taybet bawer dikin ku Amerîka dixwaze herêma Bakur Rojhilatê Sûriyê bike nimûneya serkeftinê ji bo Sûriya pêşerojê. Projîkî projakî wê nahê wê li gorî wê projeyê derbas bibe. Ew proje jî bêtir girêdayî bi warê aborî ve. Yanî demek aborî ji herêmê re bi hêz ku herêm bibe mentiqak cezb yanî ji ji Sûriyê gişî re wek bibe merkeza navenda aborî ya Sûriyê. Ev ji alîkî ji aliyê din de jî yanî bêtir alîkariya wê na mesela hîna te diya bi meşrûeyê DAIŞ'ê ew bêtir dewamkirina wê na bêtir alîkarî bi ser wê asayî çimkî DAIŞ jî mesela wê demdirêj e. Ji bo wê jî ez bêjim evana giş merahilê yekê ne ji bo avakirina destûrek nuh di Sûriyê de. Li aliyekî din, şopîner bawer dikin ku astengiyên sereke pêş têkiliyên Kurdên Sûriyê bi Amerîka re hene, di serê lîsta kêşeyan de, şerê di navbera Tirkiyê û Hêzên Sûriyeya Demokratîk. Li aliyekî din siyaseta nakok di navbera hikûmeta Şamê û Kurdan de û di dema dawî de zêdebûna gefên Îranê li ser herêmên Bakur û Rojhilatê Sûriyê. Ev li milekî. Li milê din, rewşa navxweyî ya Kurdên Sûrî bi xwedî kêşeyên mezin in, mîna perçebûna siyasî û têkiliyan bi PKK'ê re û her wisa. Têkiliyên Kurdên Sûrî bi Herêmê Kurdistana Iraqê re. Zana Omer, Dengê Amerîka, Qamişlo. Bo cara çaran e ku Firokxaneya Hewlêra paytexta Herêma Kurdistana Iraqê rastî êrişên firokên bê firokvan dibe lê bê ziyanên mirovî. Peyamnêrê me li Hewlêrê di vê raportê de hin reaksiyonan nîşan dide. Firokexaney Nêwdewletî Hewlêr e. Bi pêy birêwberî firokexaneke, bo mawey salek debêt çwarem car e hêriş dekirête ser em firokexaneye ke firokexaneyekî şaristanî ye. Duacar ke hêriş kirawete ser em firokexaneye bi pêy peycî Dije Tîrorê Kurdistan bi firokey bê firokewanî bom rêj kira û hêriş kire ser firokexaney Nêwdewletî Hewlêr û hêrişekeş hîç ziyanêkî giyanî û madî nebûwe. بەڕێوەبەری فڕۆکەخانەکە دەشڵێت، ئێستا دۆخی فڕۆکەخانەکە ئاساییە و هیچ گەشتێک بەهۆی ئەو هێرشانەوە نە دواخراوە و نە هەڵوەشاوەتەوە. هێرشەکە کاردانەوەی زۆری بەدوای خۆیدا هێنا. ئاشنا بابان، مامۆستایەکی زانستە سیاسییەکانە، وەها سەبارەت بە هێرشەکەوە دەڵێت. ئەگەر بمانەوێت چارەسەری ئەوە چیە؟ چارەسەری ئێمە بەڕاستی وەکو هەرێمی کوردستان ئێمە خۆمان دەوڵەت نین بتوانین چارەسەرێکی ڕیشەیی بدۆزینەوانێ، بەڵام پێویستمان بە پشتگیری ئەمریکایە بەڕاستی لەبەروی کە ئێمە بەهۆی ئەمریکاوانە ئێمە لە ژێر هەڕەشاین هیوادارین کە ئەوانیش بتوانن بە پێی پێویست بمان پارێزن یاخود چۆن بڵێی هەر چۆنێ بێ ئەوان کارێکی وا بکەن وەکو ئێمە وەکو هەرێمی کوردستان لە ژێر لە ژێر کەڤەر و پارێزراوی ئەوانە بین. بۆ زانینی هەڵویستی پەڕلەمان و هەوڵەکانیان بۆ نەهێشتنی هێرشی وەها بۆ سەر هەولێر دەچینە پەڕلەمانی هەرێمی کوردستان. ئێمە پێشتریش لە پەرلەمانە کوردستانێ لە لیژنا ناوخۆ کۆبوونەوە لەسە کردبوو و نهاش کۆبوونەوەی لەسەر دکەین کو دگەل ئەندام پەرلەمانێت لیژنا ناوخۆێت عێراقێش کۆ ببینەوە کو ئەم میکانیزمێکی دابنێن یان حکومەتە عێراقی ڕاستی پێویستە هەلوێستەکە ئەمنی باشتر بگریتە بەر بۆ ڕاوەستاندنا ئەو هێرشە. ئەو هێرشەی بۆ سەر هەولێر و سنوورەکەی، کاردانەوەی بەرفراوانی لەنێو شەقامی کوردی و ناوچەکەدا بەدوای خۆیدا هێناوە، هاوڵاتیان بۆچوونی جیاجیا لەو بارەیەوە دەخەنەڕوو. داوام لە یو ئێن یە، لە ئومم المتحدەیە، لە دەوڵەتانی ئەمریکا، ئەوروپا و لە هەموو جیهانا بە هانای کوردستان بێن، لەبەرئەوەی بەڕاستی بەڕاستی زۆر ناخۆشە توش شەوێ بنووی سبەی نەزانی چ لێ قەومایە، ئەوە پێی دەرێن دڵەڕاوکێ، مرتاع نییە ئینسان. ئەو مرتاعیەمان لێ تێک نەدەن ئێستا زۆر زۆر مرتاعین ئەمن و ئاسایش هەیە لە کوردستان خۆشی هەیە دەوڵەتی هەموو دنیا دێتە هەولێرێ دێتە کوردستان. ئەمریکا ئەو وڵاتە زلهێزانە ئەو شتانە لەبەر چاو بگرن کە لێ نەگەڕێن ئەوانە ئەو موشەکانە ئاراستەی هەرێمی کوردستان بکەن یان ئەو سەقامگیریە تێک بدەن یاخود وا بکەن ئێکوانە بتە ناوچەیەک بۆ شەڕ و ئاژاوەگێڕی. ئەوە شتە کارێکی خراپە دەبی ئەوان لەسەر کوردی بەجواب بێن دەبی ئەوان پاڵپشتی کوردی بکەن. جێی باسە، لە مانگی نیسانەوە سێیەمین هێرشە بۆ سەر هەولێر و سنوورەکەی ئەنجام دەدرێت و بەرپرسیارێتی ئەو هێرشانەش دەخرێتە ئەستۆی ئەو گرووپانەی کە لە یاسا دەرچوونە، بۆیە خەڵکی لە ئێستادا داوا دەکەن هەڵویستی جددی وەربگیرێت و چیتر ناوچەکە نەکەوێتە بەر ئەو هەڕەشە و هێرشانە. ئەحمەد زێباری، دەنگی ئەمریکا، هەولێر. پلاتفۆرمەکانی دەنگی ئەمریکا لەسەر ئینتەرنێت. بۆ ئاگاداربوون لە نوێترین هەواڵ و زانیاریەکانی ڕۆژ سەردانی ماڵپەڕی دەنگی ئەمریکا بکە. هەواڵەکانی سیاسی، ئابووری، هونەری وەرزشی لای ئێمە ببیستە و ببینە. لە ئەپەکانیشەوە هەواڵەکان لە هەموو شوێنێکدا بەردەستن. دەنگی ئەمریکا. خێرایی، متمانە، ڕاستگۆیی. لە دەرەنجامی جموجۆڵی چەکدارانی دەوڵەتی ئیسلامی لە گوندەکانی ئوستانی دیالە و نەبوونی هێزەکانی لەشکری عێراقی و هێزی پێشمەرگە لەو ناوچانەدا و هەروەها نەبوونی هاوئاهەنگی لە نیوانیاندا حەوت هاوڵاتی کوژراون. شەوان ماڵەکان هەڵەسەن حەرەکات خۆیان ئەکەن هەتا بەیانی ناخەون. دەچینە ئەو ناوچەیەی پارێزگای دیالە کە هیچ هێزێکی عێراقی و کوردی تێدا نییە و بووەتە مۆڵگەی چەکدارانی داعش. چەند شەوێک لەمەوبەر ژمارەیەک چەکداری داعش چوار گوندنشینیان لەم جێگەیە ڕفاند. دواتر کەسوکاریان ویستیان بە هانایانەوە بچن، بەڵام کەوتنە بۆسەی داعشەوە و حەوت گوندنشین کوژران و بریندار بوون. پێش چەند ڕۆژێ ئەلێرەوە چەتەکانی داعش بەم ڕێگایە ئاوا هاتن ئەلێرا لە لای ئەم دیا ئەلێرە ئەوان ئەوان مەشغوڵن بە بە ئیشی کشتوکاڵیەوە ڕفێندانیان دوای ئەوە. دوای ئەوە هەر بڵێن ماڵی ئەو ئەو جەماعەتەی کە ڕفێندراون چوون چوون بە دوایانا بەداخەوە پێنج کەسیان لێ شەهید بوو. بەشێک لە گوندەکان بە ڕۆژ چۆڵ، بەڵام بە شەو دەبنە شوێنی چالاکی و حەوانەوەی داعشەکان. دانیشتوانی گوندەکانیش چۆڵیان کردووە. ئەو گوندە کە کێشەکە ڕوویدا دوو سێ ڕۆژ پێش ئێستا زەلامانی تیا کوژیا گوندی ئێمەیە و بۆی داعشومانەی زۆرە لەو چەمانە ئێمە بۆ بۆیەوە ناتوانین بمێنەوە لە ئیراقە. ناوچەکە هیچ هێزێکی عێراقی و کوردی تێدا نییە. ڕەبیەکانی پێشمەرگە و سوپا چەندین کیلۆمەتر لە یەکترییەوە دوورن. هیچ هەماهەنگییە نییە لە نێوان سوپای عێراق و هێزەکانی پێشمەرگە و زۆرینەی خەتاکە کە ئەوە هەماهەنگی نەکرێ سوپای عێراق و هێزە ئەمنیەکانی عێراق ئانا پێشمەرگە هەموو کاتێ ئامادەیە بۆ هەماهەنگی لەگەل ئەو هێزانە. ئەو گوندانەشی ئاوەدانن بە ڕۆژ پشوو دەدەن و بە شەوانیش چەک هەڵدەگرن و پاسەوانێتی گوندەکانیان دەکەن، بەوپێیەی گەر داعش هێرش بکاتە سەریان هیچ هێزێکی فەرمی نییە ببێتە فریادڕەسیان. ئەوەی ڕاستی بێ لەبەرئەوەی ئەم ناوە لە کوڵۆجۆوە بێژین هەتاوەکو قەرەتەوەمانە هیچ هێزێکی تیایە نە ئەوەتا هێزی ئاسایش تیا بێ هێزی پێشمەرگەی تیا بێ نەوەتا حەج شەعبی تیا بێ ڕاستی ئەم ڕێگە زۆر چۆڵە ترسی هەیە ئەوەتا ئەم ناوچە گەر شەوان بڕۆیتە سەر خانوەکان دیارە ئەم ناوچە داعشە نازانم چەکدارە هاتوچۆ بەڕاستی زۆر مەترسی هەیە لەسەر ئەم ناوچەیە. ناوچەکە پڕە لە دار و زۆنگاو. ناوچەیەکی فراوان و گونجاوە بۆ خۆحەشاردانی چەکدارانی داعش. هەرچەندە حکومەتی عێراق و هەرێمی کوردستان ژووری هەماهەنگی پێشمەرگەیان بۆ ئەنجامدانی ئۆپەراسیۆنی هاوبەش پێکهێناوە، بەڵام چەند شەوێک لەمەوبەر لەم گوندەی کە لە پشتی منەوەیە هێزەکانی داعش هێرشیان کردە سەری و پێنج هاوڵاتییان کوشت، بەڵام ئەوەی مایەی سەرنجە تاکو ئێستا هیچ هێزێک لەم ناوچەیە بوونی نییە کە دەکەوێتە نێوان سەنگەرەکانی پێشمەرگە و سوپای عێراقەوە و هیچ هەماهەنگییەکیش نییە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، پارێزگای دیالە. کاک ساڵح ئەوەی سەیرە جاران چەکدارانی داعش لە فەلوجە و ڕۆمادیە و ناوە چالاکیان هەبوو بەڵام ئیستاکە ڕوویان کردوتە ئەو ناوچانەی کە کوردین و ناکۆکی لەسرە بەڕاستی گەر بیانەوێ بە شەو ڕۆژی ئەو چەکدارانە لەو ناوچە چونکە هامارە دەشتە لە ناویان ببن. ئەوانەژی دەزانن ئەو جهێن کو هێزێن ئەولەکاریە گەلەک لێ نەبن ئەوە بن خو لوێ دەر جهان ڤدشێرن هەرحال بینەر هێژا لە ڤر کورد کونێکشنا ئیرۆ بە داوی هات بە هێڤینە تشتێ مە پێشکێش کری بە دلێ وە بن تا جارا بێ سڵاڤێن فەرهاد فەلاحی و بێریڤان یوسفی ژ کۆنترۆلێ و لە ڤر جانی دیلان و من ساڵح دەمیجەر ژ بۆ وە هەر شاد و بەختەوەر بن. بمینە خۆش.